ئەلو. ئەلو بەڵێ. حەزم بە هۆسە هەرانیە من دوو قسە پێڵێم. باشە لۆ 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 ڤیدیۆت کردی لەوە چەوە ڤیدیۆت کردی؟ دەڵێم هەر ڕۆژێ سێرکە سێر هەر ڕۆژێ هەر ڕۆژ. ئێ جێم لێتە. کیدت کرد هەر ڕۆژێ تاکیدت کرد کە من یا ئەو کوڕانەی لەگەڵ منان. ژنی پاڤێلی بەس گوێ بگرە. ئێ برێ. گوێ بگرە. برێ فەرموو. بەس گوێ بگرە. دە قسەی بکە دەی. گوێ بگرە. گوێ بگرە. بۆ بگرە دوای بە ئەسراحەتی خۆت جنی. ئەمن جون نادەم ئەمن ئەمن ئەخلاقم بەس جێ بدێ بەس جێ بە قسەت لۆ لۆ باس ئەمن ئەخلاقی من جوندان نییە بەس ئەتو بە ئەتو بە خۆت دەری من کوشتی. من ئیسەیش خاوەن قسەی خۆمە خاوەن نا نا وتم وتم ئەگەر ئەگەر ڕۆژێ من هەر کەسێکم کوشتبێ دە جای تر بڵێم ئەڵێم من کوشتومە بەڵام هەر کەسێ من نەم کوشتبێ بە زۆر نییە من ئیسەیش پێت ئەڵێم 20 ساڵ تریش تەئکیدت کرد کەلام شەرەف شوێنێکم پێ بڵێ بڵێ بڕۆ خۆت فشەگێ بنە سەر خۆتەوە ئەیکەم. ئەمن نامەوێ نا جێ بدە من نە ناسیومە جێ بدە نە هیچم هەیە لەگەڵ کوڕم کوڕم ئەتۆ کوڕم ئەتۆ ئەتۆ بە واستەی ویست بەسەر کەتی بە واستەی بووی عەقید گوێ بگرە ئەتۆ نا مندا نا نا مندای نا دەور بۆ توش بۆ چییە تۆ من ناناسی ئەمن باشت دەنا باشت دەناسم کوڕم ئەمن ئەمن مقەدەم محەمەد جافم ئەجێ من ئەمن مقەدەم محەمەد مخابرات دەوام دەکەم ئەتۆ ئەو نەوع عەقلە نی قسەی بە من گوێ بگرە لێم گوێ بگرە گوێ بگرە من دو سێ قسەت پێ بڵێم من و ئەو کەسی تر. تێگەیشتی؟ نی ئەو نییە ئەو نییە ئەگەر ئەو ئەو یەک پەنجەی تێدا بوایە پێتمەوت. کاک لاو تێدا نییە. ئەو کەسەی کە منی هێنایە نا نا ئەو نییە ئەو نییە بەقوربان تێکەڵی مەکە. ئەوەی کە منی هێنایە بۆ هەولێر ئەوەی کە منی هێنا بۆ هەولێر هەموو مکالەمەکانم لەلایە گوێ بگرە لێم هەموو مکالەمەکانم لەلایە هەموو بەڵگەکانم لەلایە ئەگەر نەمسەلماند ئەو کاتە بەڵێ ئەو کاتە من تاوانبارم یەک فشەکێ ئەیدەمە دەست خۆتەوە بە دەمانچەکەی خۆم یەک فشەک بنە تەپڵی سەرمەوە. هاوکار جاف حەیف ئەنگۆ ئەنگۆ لە بۆی بە پیاوەتی ئیشەکەتان بە پیاوەتی نەکردیە پیاو نەبوون وەکو وەکو ژنانی ئیشەکەتان کردیە. سێرم کە سێرم کە سێر سێرم کە من پێت دەڵێم ئەگەر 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 من لە مەوزوع بم ئیسە پێت دەڵێم ئەوم. کوڕم ئەمن ئەمن دەسە ئەوە دەنگە سەوتیەکانم لایە ئەمن لە ئەمریکا شکایەتم لێ کردی وەک. ئەوەی پێت ئەڵێم خۆتان مەدەن بە کوشت. ئەمن خۆم دەدەم بە کوشت ئەمن خۆم دەدەم بە کوشت مەدەن بە تڕانن. ئەمن خۆم دەدەم بە کوشت ئەمن ئەمن مستعیدم لە زیرەسا و کاری. جا گوێ بگرە خۆتان مەدەن بە کوشت خۆتان مەدەن بە کوشت عاقڵ بن. عاقل نین ئەم لە عەقڵاتی ناوێ. ئەتو مادەم مەبن خۆتان مەدەنە کوشت. مادەم ئەو نوع پیاوەی مادەم ئەو نوع پیاوەی برێ من هاوکارت کوشتە 10,000 کە دەیکوژم. خۆت مەدە بە کوشت کوڕم. خۆت مەدە بە ئەتو کوڕ بی نەرێ کوڕم ئەتو کوڕ بی ئەتو کوڕ بی نەرێ کوڕم تێگەیشتی ئەتو کوڕی منی.